یەکێتی نیشتیمانیم ئایندەم ئەوەدانیم بابەری شۆڕشینم ئەوەندیری یەکسانیم یەکێتی نیشتیمانیم ئایندەم ئەوەدانیم یەکێتی نیشتیمانی کوردستان لە سەرەتایدا مەزراندنیەوە وەک یەکێک لە دیارترین پارتە سیاسیەکانی کوردستان گرنگێکی زۆری بە ڕۆڵی ژنان و دەرخستنی تواناکانی ژنانداوە و هەمیشە پێشەنگ بۆ هێنانە پێشەوەی ژنان و دەرخستنی تواناکانیان لە بواری سیاسییدا. پێی وا بووە کە هاوشێوەی سەرجەم بوارەکانی تر دەتوانن ڕۆڵێکی کارا و بەرچاویان لە گۆڕەپانی سیاسیشدا هەبێت. یەکێتی باوەڕی بە پێویستی دەستەبەرکردنی مافەکانی ژنان لە سەرجەم بوارەکاندا هەبووە بە بواری سیاسیشەوە، هەر بۆیە فراوانترین بواری بۆ بەشداریکردنی ژنان دەستەبەر کردووە و لە سەرەتای دامەزراندنیەوە هاوکار بووە لە دامەزراندنی دەیان ڕێکخراوی تایبەت بە ژنان و هەروەها دەرگای لە بەردەم ژنان کردوێتەوە و ڕێگەی داوە ژنان بەشدارێکی فراوانیان لە پرۆسەی سیاسیدا هەبێت و سەرمەشق بووە لە بەهەنج وەرگرتنی هێز و تواناکانی ژناندا و بەردەوام ئەو دروشمەی بەرز کردوێتەوە کە دەبێت ژنان بەرەو سەرکردایەتی و وەزارەت و حکوومەت بەشداری لە پەرلەمان هەنگاو بنێن. بۆ ئەو مەبەستەش هاوکاری تاوە بکرێن بە ئامانجی ئەوەی هێزی لە بن نەهاتووی ژنان بخرێتە پاڵهێزی پیاوان لە پێناو بەدیهێنانی ئامانجەکانی گەلی کورد. ژنان لە تەواوی ئۆرگانەکانی یەکێتیدا بەشدارن و چەندین ژن ئەندامی سەرکردایەتین. جگەلەوەش لە پەرلەمانی عێراق و پەرلەمانی کوردستان و ئەنجومەنی پارێزگاکانیشدا یەکێتی چەندین ئەندامی ژنی هەیە کە لە سەرجەم کات و ساتێکدا ڕۆڵی بەرچاویان هەبووە لە کایەی سیاسی هەرێمی کوردستان و عێراقدا. هاوشێوەی ساڵانی ڕابردوو لە پرۆسەی هەڵبژاردننی خولی چوارەمی ئەنجومەنی نوێنەرانی عێراقیشدا یەکێتی گرنگێکی زۆری بە بەشداریکردنی ژنانداوە و ژمارەیەکی زۆر لە کاندیدەکانی و سەرۆکی لیستی یەکێتیش لە پارێزگای سلێمانی لە ڕەگەزیمێن. دکتۆر جوان ئیحسان کە سەرۆکی لیستی یەکێتیە لە پارێزگای سلێمانی ئاماژە بۆ ئەوە دەکات کە یەکێتی هەموو کات پێشەنگ بۆ لە دەستەبەرکردنی مافی ژنان بۆ ئەوەیشان بەشانی پیاوان ڕۆڵی خۆیان لە کایەی سیاسی و کۆمەڵایەتی و ئابووری و سەرجەم کایەکانی تردا بگێڕن. لە ئێستاشدا سەرجەم کاندیدە ژنەکانی لیستی 162 یەکێتی نیشتیمانی کوردستان دووپاتی دەکەنەوە کە بە پشتگیری یەکێتی بەردەوام دەبن لە هەوڵەکانیان بۆ بەدەستێنانی مافەکانی کورد لە بەغداد و لەو پێناوەدا تەواوی هەوڵەکانیان دەخەنە گەڕ.